استغفر اللە زۆر بکەن گەنجان برایان باوەڕکەن لە قورئانا وشەی استغفار زۆر هاتووە زۆربەی پێغەمبەرانیش سەیرکە استغفار لە ژیانیانە زۆر بووە. پێغەمبەری خوای صلی اللە علیە وسلم زۆر استغفر اللە ی کردووە. خوای گەورە لە قورئانا دوو جار مژدە ئەدا بە ئومەتی پێغەمبەری خوا، ئەفەرمێ ئەو عەزابەی ئومەتانی پێشووتان نادەین. یەکیان ئەفەرمێ لەبەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم حتا ئەو لە ناوتانا بێ ئەو عەزابە نادرێن. وما كان الله ليعذبهم وأنت فيهم ئەی رسول اللە حەتا تۆ لە ناویانا بیت و بگەڕێی و زیندوو بی ئەو عەزابەی ئوممەتانی پێشوو کە غەرقە بوون کە ڕۆ ئەچوون بەرد ئەباری بەسەریانا هەمووانە هەموو ئەوانە بەسەر ئوممەتی تۆ ناهێنین. وەعدی دووەم لە قورئانا بەسراوەتەوە بە خۆمانەوە، وما كان الله يعذبهم وهم معذبهم وهم يستغفرون. حتا ئومەتی پێغەمبەری خوا استغفر اللە ی زۆر تیابێ، حتا مزگەوتەکان گرمە و قەرەباڵغ بێ، هەتا دەنگی ئەو بانگە بڕوا، حتا تەزبیح تەقەی سبحان الله و استغفر الله هەبێ، حتا بەدڵ استغفر الله هەبێ، خوای گەورە ئەو عەزابە نایەنێ بۆ ئومەت. ئەوە ڕەحمی اللە یە لەگەڵ ئوممەتی ئیسلامە، ئەو فەزڵە شوکری پەروەردگار بکەین. لەبەرئەوە با دایم استغفر اللە لە ژیانتانا هەبێت. لەناو سەیارەکەت ئەچی بۆ قوتابخانە، بەروبوومی زۆرە، بە تەجروبە و ئەزموون دەیان جار ئافرەت هەبووە مناڵی نەبووە، زۆر استغفر اللە ی کردووە، خوای گەورە دەرگای لێکردووە. ناڵێ ئیتر دوایە بڵێ ئەوە چی مامۆستا بەس وەڵا من لە پارە گەورە استغفر اللە ئەکەم شتەکە نا، مەرج لەسەر اللە دامەنێ ئەوە نایەتە دی. نا بەبێ مەبەست کردوێتی ئەستەغفروڵای زۆر کردووە ئەمەنە ئەستەغفروڵای کردووە دوایە دوعای زۆر کردووە خوا پیاوەکەی بۆ ئیسلاح کردووە. پشت مەبەسن بە دوعا و فاڵچی و دوعای شیرینی و دوعایەکم بۆ بکە بیخەوێنێ و دوعایەکم بۆ بکە ملی ئاوا لای خۆتە دوعا خۆ بیکە استغفار بکە چاکە لەگەڵ پیاوەکەتا بکە باشە بێت. استغفار زۆر دەورێ فقلت استغفروا ربکم انه کان غفارا ئەمە بۆ گوناه بڕۆ بۆ لای ئەو غەفار ئەوە مەیە بۆ لای مەلا عەباس. عەباس چییە خۆی دنیای بەدبەختی هەیە؟ نا ئەگەر هاتی بێژ مامۆسا ئیرشادم کرد خوا ئەوە چۆن استغفار کەم، ڕێگەی تەوبەم پیشان دە، چۆن ببمە دیندار، دەسم بگرە ببمە مرشیدێک بۆم، ئیرشادم کە. نا بڕۆ بۆ لای اللە دڵنیا بە اللە ئاگای لێتە و دەرگای کراوەتەوە. فقلت استغفروا ربكم انه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. لێتان خۆشە بێ بارانی ڕەحمەتان بۆ بارێنێ، مناڵی ساڵح و چاکتان ئەداتێ، دەرگای ڕزق و ڕۆزیشت لێ ئەکاتەوە کە ڕزق و ڕۆزی زۆری حساب نییە، کەمێکی بەرەکەتدار دەدات. دوکانەکەت کردووەتەوە دڵت ناڕەحەت نەبێت، 10,000 دەست کەوتووە لەوانەیە لە 100,000 باشتر جێ ئەگرێ و بەرەکەت و ماڵ ماڵ ئیسراحەتی لێ کاوێتە شفا و نەبێتە دەرد و نەخۆشین بۆت و بەدبەختت کە. بەڵێ شێخ حەسەنی بەسری ڕەحمەتی خوای لێبێ مجلیسە جوانەکەی بووە، کابرایەک هاتووە گوناهبارم من باری شانم قورس بە، فەرمی استغفر الله استغفر الله بکە. دانێتر هات فەرمی ڕستم کەمە و دەستم کەمە و و ئیشەکە و ئاڵتون و دەستمێتە بەرد و ئەم بەزمە کە خەڵکی ڵێ، فەرمی استغفر الله استغفر الله استغفر الله استغفار زۆر بکە. دانێتر هات وتی زەواجمان کرد چەندێکم مناڵمان نابێ، بڕم استغفر الله زۆر، یەک دەرمانی بۆ.